شوانم کاتت باش دەتوانی باس لە کۆبوونەوەی ئەمڕۆی پەرلەمانی عراق بکەیت کە بڕیارە کاتژمێریەکە ئەنجام بدرێت و بابزانین پەرلەمانتارانی کورد سەبارەت بە پێشنیارەکانی عەرەبی هاوردە لە سووری پارێزگای کەرکووک و قەزای خانەقین چیان کردووە کە پێشنیارەکان بەرامبەر بە جوتیارانی کورد کردووە. بەڵێ ئەم کاتی تۆ باشتر کۆمان دیارە کۆبوونەوەکە بڕیار بوو کاتژمێر یەک دەست پێکە بەڵام تاوکە ئێستا دەستی پێ نەکردووە ناڕۆکی کۆبوونەوەکە خۆی لە شەشتە وەرابینێتەوە بەڵام باسی کەرکووکی تیان نییە و ئەوەش دوای ئەوی کە لە چەند ڕۆژی ڕابردووە عەرەبە هاوردە گەڕێنراوەکان هەڵمەتی چەند دەست پێکردەوە بۆی کە ئەو زەویە نیکە لە سنووری کەرکووکان بەتابێت لە گوندەکانی دەوروبەری کەرکووکان داگیری بکەن و ئامەش بە بڕیاری پارێزگاری سەپێنراوی شاری کەرکووک دەستیان پێکردو بۆ قسەکردنی زیاد لەسەر ناوڕۆکی ئەو تعریفکردنی کە لە سنووری کەرکووک و خانەقینایە نەچمە لای وەڕاسەری مکمان لەغە کاگەرن سڵاوتان لەبێ بە شەوکی گشتی باسی ئەوم بکەی یعنی ئەم هەڵمەتی تعریفکردنە لە دوای شانزەی کبر بە شەوکی گشتی لەند و ڕۆژەی ڕابردوشە یعنی بۆچی وە پێتان وایە بۆچی سەرکردایەتی کورد و فراکسیۆنە کوردیەکان هەڵوێستێکی توند وەرناگرن تاوکو ئەو هەڵمەتە ڕاگرن لە بێگومان پێویستی بە هەلوێستی تونت هەیە پێویستی بە هەلوێستی جددیش هەیە ئەمە ئەمڕۆ فراکسیۆنە کوردەکان دەکەن هەم مؤتەمەریش سەحفی دەبەسترێ و هەم داوە لە پەرلەمانیش دەکرێ لە سەرۆکایەتی پەرلەمان کە ئەم کارە ناشاز و ناتەندروستەی کە هەیە لە ناوچەی خانەقین تا دەگاتە منتەقەی زمار بە تایبەتی کەرکووک و دەوروبەری کەرکووک و منتەقەی سەرگەڕان و داگیرکردنی خاچی جوتیاران و گەرمی جوتیاران بێگومان ئەمە کارێکی نەگونجاوە قبولیش ناکرێ بۆ ئێمە پێما وایە دوو شت پێویستە بکرێت کە چەند ئەوەی کە لێرە پێویست ئێمە وەکو پەرلەمانتار و فراکسیۆنە کوردەکان ئەرکمانەوە ئەم ڕۆژ دەکەین و ئەوەی پێویستی حکوومەتی هەرێمی کوردستان هەمە ڕێگای لێژنەی ئەمن و دیفاع کە ئەم سوپا یان حەشت یان ئەوی هێزانەی کە هەن ئاگادار بکرێن و نەبنە داردەستی هەندێک عقلێتی شوێنی وەکو ئەم جێگر محافظەی کە بەناو هەیە بەناوی محافظی کەرکووک نەبنە داردەستی ئەم بۆ بەجێبەجێکردنی پیلان و وان پلانجیێری تعریب دووبارە ئەمە کارێکە هەرگیز قبول ناکرێ و ڕەنگدانەوەی خراپی دەبێت بەانی لەوانێ بە ئارەتەیەک بڕۆ لە دەست حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی فیدرال دەربچێت بۆ ئەوی کە ئێمە مەبەستمانە یەک لە ڕێی یاسا لە ڕێی حەق و مافی خەچی جوتیاران سوتاندون و گەڕانەوە و کێشەی ئەوی خانەقین هەیە و ئەمەی ئەمڕۆ لە خانەقین و ناوچەکانی دەوروبەری کەرکووک بەڕاستی ئمە کارێکە تعریبکردنیەکی زۆر ئاشکرایە و ئەمە عەقلێتی شوێنی خراپ ئیداری ئەمە دەدرێ و پێشم وایە ئەگەر حکوومەتی بەغدا ڕێگری لە منەکە ڕەنگدانەوەی خراپی دەبێت لە ئایندەیەک لەسەر پەیوەندەکانی حکوومەتی هەرێمی و بەغدا لەسەر شەقامی کوردی عەرەبی بە شێوەیەکی گشتی لەسەر ئەم ناوچانە لەوانەیە بە ئارەتەیەکدا بڕوە کاتە شەڕی نێوان نەتەوە جوتیارەکان لەگەر ئەوانەی کە دێن زولم دەکەن بە شێوەک دەردەچێک لەوانەیە دەستی هێزی لەدەست دەرچێت بۆیە وەکو ئاماژەم پێدا ئەمە ئەرچێک کە ئێمە ئەمڕۆ هەم چەند قۆناغێکەیە هەم دواتر دو قۆناغمان مؤتەمەر سەحفیەکە کە هەموو لایەنە سیاسەکان بێکەوە دەیبەستین کاگەرێ لەبارەی ئەوەی کە هێزێکی زۆری سوای عراقی لە دوو ڕۆژی ڕابردوو بەتایبەت دوو لیوارێ ناوەتە سووری شاری کەرکووک و بەو ناونیشاری کە ئەمە بەرگاربوونەوەی داعشە بن بەڵام ئەبینین لە هەمان کات ئەوی هێزیان بەکارهێندا هێنناوە بۆ ئەوی کە گوندەکانی دەوروبەری سەرگەڕان و ئەوانی پێ چۆڵ بکرێ بەتایبەت پەڵکانوکەوەی لە دو سێ ڕۆژی ڕابردووە ڕوویانداوەوە داواکەن کە نێنە دەوروبەری ئەو زەوێنی کە دروێنی تیاکراوە تاوکو بتوێن بە ئارزوی خۆیان یعنی ئەو عەرەبە هاوردانە بۆ خۆیان دروێنی بکەن یعنی ئەمانە هەموو پێتوانیە کە ئەنوێ لەژێر ئەو عسکەتاریەتی کە هەیە زەویەکانی کورد داگیرکردن لە نوخانە ئێمە هەندێک بە دواتونمان کرد ئەمەی کە بەدەست سوپا گەیشتووە بەدەست هەموو لیواکان بڕیاری محافظە بووە بڕیاری قیادەی ئەمەلیات بوو لە مناوچەیە جائیمەن خاڵی کردوو محافظ دەبێتە سەرۆکی وەحدە ئیداری یعنی لە ڕووی سەرۆکی لێژنەی ئەمنیش دەکا هەر بڕیارێکە لە محافظە دەرچێ سوپا ملزەمەکە پێ جێبەجێبکە بە پێی ئەو پرسیارە ئێمە کردمان بۆ هەوڵمانداوە لەو ڕێشانی کار لەسەوە بکەین کە بەتابێتە لێژنەی ئەمن دیفاع بەڵام ئەوی کە هەیە بڕیاریی سیاسیە وەڵامان کاتیشدا بە تایبەتی پارێزگاری کەرکووک بە وەکالەت پارێزگاری کەرکووک هەموو ڕەنگدانە و کارخراپەکان ئەوە بۆیە کورد ئەگەر ڕێگ نەکەوی لەسەر ئەوی کە پارێزگارێک دابنێ بەڵام خەچی دەبی چاوەڕێی ئەو کە فەرمومانی کە ئەمڕۆ هەموو ڕەنگدانەوەی ئەوانن کە نەبوونی پارێزگارێکە لە کەرکووک پێم وایە بوونی پارێزگارێک زۆربەی هەرێک کێشانە هەڵ دەکە لایەنی کەم ئەوەی کە ئێستا دەبینین لە ڕێی پارێزگارەوە بە وەکالەت بە ئەمری بە سوپاکردی کە ئەم جوتیاران عەرەبانە بگرێتەوە سەر جوتیارە شتەنماڵی کوردەکان بۆیە ئەمە کارێکە پێم وایە بەشێکی خۆشمانین کە نەمانتوانی چارەسەری کێشەکان بکەین کێشەی کەرکووک کێشەی کوردی کوردی نە کێشە عەرەبی کوردیە کورد ڕێکە لە نێوان خۆیان بۆ پارێزگارێک زۆربەی ئەو کێشانەمان هەڵ دەبێتەوە ئەمە چاوەڕێی ئاساییکردنەوە کەی دەکەین ئاساییکردنەوە لەدەست پێ دەکە کە تۆ پارێزگاردانی دواتر لە ڕێی سوپا دواتر لە ڕێی عەلاقاتی حکوومەتی هەرێمی حکوومەتی بەغدا ئینجا ئەو لێژانەی کە هەمانەوە پێی ئیختصاسی خۆیان و کاری خۆیان بتوانین فشار دروست بکەین بۆ ئەم پێم وایە پێش هەموو شتێک دەبێت کورد
كردستان كان يعني ركه ونسر اوي لحكمتي هريم بتايبتيه تشيتيو بارتي ركه ونسر موني باريس غارك وافشاران جديسان اكيد كاين درز بكري سل ايما وك بارلمانتار وك كاري بارلماني صح حكومه هريم جو علاقات خو هي لري علاقات هريم كردستانو وحكمتي فيدرال برام كريم تنسيقك ابو لانيوان هرد وزارتي بيشمرغ وزارتي ناخو وبوي كابتن الناتو دابر لو كان جوري شهمانغي درس كان اما انا قشت من بس يا خدا من بوت سبب يويكا او روشه يعني لجر كنترول هير لا زينت انا راستي اويكا حكومه يعني وزارتي برغري العراق ارشد وزيري نيه بلن سلوش هي اركانو اركان العراق امك الرابطو بيها استوا اما زين دوشت بو هيك فشاري امريكا كانوا داوا كدني حكومه هريم كرسانو بوبوني انا سنا بهاو بشي اما ان دائما او شوينه بقوزنوا خو لو شوينه نيتر بدزنوا بتعبدي او شوينه نيكا بابلن ارهابي كار ارهابي لي ذكري بون من منطقه قرتوخ مخمور او شوينه انا هيج بيج مقو لغر سباي عراق نقطه شاور زابنين خو بدزنوا لو اي امام امانز معنا امانج وزارتي بيج مرغ امش اويا يا امانج كنت ايش اويا كا لما انتقي مخانق انت هذا قاعده شنغال بس ماركت يتبري امش وانا كناو تشيل شل سرن تاتا اجلانا كراتو بتواندري هيزي هاو باش بكره رابر شبوا ام ناو تشيل شل سرن ناو تشيل زورين كردن لكوي موصل تناق موصل وباتكم لكوي سيدو شاردي مشمول بمادي ستسلو كزورين كردو يعني كردن كباش كوتي دا يعني لا لا مخمور وبغرو بهر سي ناحيه تا دكات تدا بري بدشتي موصلو تا زمارو بو شنغال دروي ما بس ندير اويا امانه که مبست یعنی لسپای عراق و یوم جو من لبوزیری وزارتی هیئه ارکان بو و رئیس هیئه ارکان بو اما که او ناوچانی که بوشایی هی یعنی او شوینانی هیچی پیش مگل شوینک زوره لجه سپای عراق لشوینک زوره دانی تنظیمی کن لو مصحی بتایبتی دو کوبنوان که مصحی شان پیداوا او که اما مبست مانا بونی هیزی هاو باشا بونی خالی هاو باشا که بتوانی و کسانتره سید پیم وای نخیر اما امکاتی دوی و لم قناغا تأتى شطبي على خوي ده الزيتو حكومتي فيدرال خوي ده الزيتو كاكرم كوتا ايو دج بهمون تعليباني كامرو اكريت ايو تن شركاري كغرين بردو اتر كونغريس روشنا موينه بس يعني اور كارانا تشينا تري لغ فراكسيون كان كو بنو اتاني هلوستانا بي هلوستانا بي لنا برلمانا اما كميان غاندني با سركاتي برلمانا ام روشيك هي كروشيشين قبول نكراوا وروشيشين اتندرست وروشيك كاريغري خرابي دي بلسر بيوندكاني حكومتي هريمو بغداد و پیوندکانی کرد و عرب و پیوندکانی پروسه سیاسی باشه یه چی گشتی اما که دکره تعریبه اما که دکره ستاندنی دانویلا و گنمی جوتیاران باشه یه لخانقین لمنانی قرطو باشه کستکانی داعش باشه چکان عرب شووی نکان اما نه هر دوچان که سبابه سباران با بنسبت اما ضرره با کرده گیندره بای اما ده به هلویس مانه به لسر اما او که فراکسیونه کن و هموش فراکسیونه کن یک دنگ لسر اوابت هی دوام مسئله اما بتوانین فشارک درست کریه وكفراتنا كان لنا نسر سلوكاتي برلمان نسر لجنة أمن الدفاع كابتن نسر لري لجنة أمن الدفاع أو بو وزارتي برجري العراقي هم وأنا كبير ما عندك ليدوع تجذب حكومة هريم مش تبي ذكر ليدري بيك برنامج كي فراكسونا كردية كان لسه خيني دعاء ويكا لقس ما رأيك برنامج هر أوي استنكاري أو كارت ندرسونا وأنا ذكر ليدوع تجذب تانا برنامج كده به پیام خوش حلوسی برای سامزان و کفراکسونش به ما شو. ابینین ل سنوری مصلا یعنی نزدیک پنجاگون لهوز عشایری کن کسونن چقدر کریان؟ یعنی پیتان و اما تو آماده چیله پشت وای و پیتوای که اما ل دات و کاریگری چیله سر کردند. بگو من امکا دکریت تعریبه. تعریب لسر دمی صدام کاری کراوه بلام با او بریارانی مسیقی عدی سوره لرابدو هلو شیندر آتوا ایتا گرانوی ام کار قضوینه و اولین ناشرینه ام کار رنگدانوی خرابی دبه لسر پیوندکان و که آماجم پیدا لانی قمش قام کردی اما قبول ناکه تو چون بتوانی چندین گون لمنطقی شنگال لمنطقی ام هیل سنوری که هیه تو بینی امانه که پیشتر بشک بونه لستکانی داعش بیهینی و فرزیان که بسر بسر نفس کودی کن اما کاری که هیچ شیو قبول نکره من پیمای دواتر اما لوانه رنگدانه و خرابی هبه لخوب شاندن لدرزبونی رتفع لیتر و کاری خراب ده به اون پیمای ناسا قامجیر بو عراق درزده که و کاری که عراقیش ل امرو قناق خان یان بابلن روشی نه اوسکه بشوی چی گشتي روشی چی نه تندرست روشی چی نه گونزا و روشی کده تو همین عراق خو یتا نه تو نه شواز نه به تبشکل اگری او نه که چشه ایران امریکا چشه نه اوسکه بشوی چی گشتي عراق پیوستی به آرامی هه بمای که ته نه آرامی چتر دته سر او نه آرامانی کل عراقیه
دست خوش سپاس بود. سپاس بیوش کاکا. بله دیاری که جواب سیمی کاملا کوتاه زنیاری بود لسر حلوسی فرکسون کردیکان لبایی تعریف کردی ناوچ دابر ناوکان بگشتی به تعبت ل خانقین و کرکوکا که ل دو روزی را بر دو عربها و دگرین را وکان حالیان کوتاه تسر چند گونه به تعبت ل سنولی پالکانو سرگران و هاوکات ل خانقینش ل حالیان کوتاه تسر سه گونه هر دوینه شویش که او دانیال دانیالانی که دوینه دان را بون بود دوینه کردن لان چند دسته چین ناصر او کار گمان کرده آوان بن که عربها هاور دکان بن سوتین را و اما همو امانه فرکسیون کردی کانی کار کرده تو که امروز نیل نیو پارلمان و حالا سه چی تون دیان هبی تاکو بتوانن رقیلی لو تعریف کردم که کل سنوی شاری که کمونت داوری را و کان بکشتی دستی پیکر دوام سپاس با او کار مشوان جباری کل بغداد ولگل مانبویی